Merheba temaşvanê hêja hûn bi xêr hatin îro rojek qirêj ji bo Kurdan dîsa dewleta Tirkiye hêriş kir ser Kurdan Kurdê li Başûr li Rojava çar perçê Kurdistan li her ciyê çi heq û hiqûqê Kurda heyî dixwaze tune bike. Ji bo wî jî em me got em programek amade bikin û em programê bi gelê Başûriya çêkin. Em binerin em binerin çi dibe çi nabe ew ê çi biqewime li Kurdistanê. Erîş erîşa Dewleta Tirk çawa dest pê kir, nika çi zayiyata yî, çi kirin, çi nekirin, li ku derê bandora ser Kurdê çar perçe dikin, em ê ser wî bipeyivînenek. Heval Şoreş Çeto bi me re yê, heval dîsa Zekî Zekeriya Hewramî bi me re yê. Ew ê çend hevalê di jî di nav programê de têkel bibe ege ege kanibin çunku înterneta Rojava Kurdistan pir xirab û hinek devera ciyan jî nakşîne ji bo wî. Kekê Şoreş, kekê Zekeriya hûn bi xêr hatin ser sera ser çava hatin programê. Zor spas. Spas xweş. Kerem kekekê pêşiye di mijarê şer de ji bo me bêje çi diqewime keneke daxuyanek da ji bo du roj berê keneke di wê daxuyanê de çi go hinek rewşa şer çi derheqê rewşa şer de bipeyve kerem kê. Heval ez qise bikim ya heval şoreş? No tu qise bike pêşî Slav û rêz şoreş bikey. Slav û rêz بۆ تەلەڤزیۆنی میتینا و سلااو و ڕێز و خۆشەویستیم بۆ بینەران بۆ بیسەران لە وڵاتی کەنەدا و لە هەر شوێنێکی دنیا هەن دیارە کۆنگرەی نەتەوەی کوردستان بەیاننامە چەندین بەیاننامە لەو هێرشەی داگیرکەری دەوڵەتی تورک دەرکردووە لەمەیاندا زۆر جیاوازدا لەمەیاندا کۆنگرەی نەتەوەی کوردستان جەخت لەسەرەوە کاتەوە کە تورکیا بە بەرنمەی تەواوەوە چونکە چەند ڕۆژێکەوە چەند مانگێکە لە پەرلەمانی تورکیا ئەو ئەردۆغان و لەشکرکێشی ئەوان کە یانەوێت دەوڵەتی عوسمانی زیندوو بکەنەوە لەسەر پارچەی ڕۆژهڵاتی ناوەڕاست هەر لە لیبیا و لە ئەردەن و بۆ سووریا و بۆ منتیقی عێراق و بۆ منتیقەکانی بەشێکی کەی تری قوبروس بۆیە لەم ڕوانگەیەوە کۆنگرەی نەتەوەی کوردستان بەیاننامەیەکی جدی دەرکرد بۆ سەرجەم خەڵکی کوردستان و وڵاتانی دنیا کە ئەم لە شکێشیە لە شکێشیەکە کە دژ بە گەلی کووردە و بدژ بە تەواوەتی بە گەریلاکانی کوردستانە و بۆیە کۆنگرەی نەتەوەی کوردستان لە ڕوانگەی خۆیەوە بەیاننامەیەکی جدی دەرکرد بۆ سەرجەم هێز و لایەنە سیاسەکانی کوردستان کە دەنگ و ڕەنگی تەواویان هەبێ بۆ خەڵکانی ڕۆشنبیر بۆ خەڵکانی کوردستان لە هەر شوێنێکی دنیادا بن لەسەر ئەم ڕەوشە ڕابوەستن و قسە و باسی خۆیان هەن هەبێ و لە هەموو دەرگاکانی نێودەوڵەتی دنیا لە یوئێن لە پەرلەمانی ئەوروپا لە هەموو شوێنەکانی دنیادا بانگەوازی ئەوەی کردووە کە ئەم لەشکرکێشیە ڕاوەستێ و دەوڵەتی تورکیا چیتی خەڵک و کوردستان و ناوچەکانی کوردستان بۆمباباران نەکا و خەڵکی هەژار و منتەقی کوردستان نشین شەهید نەکا بە ناهەقی. بەێ کەک شۆرەش tu بخێراتی پرۆگراما me em gelek kêfxweş bûn tu têkelî program ême bî ئەخوازین تو یەک لە باشوور کوردستان تو ژیانی یەکەی پێشی ئاگاهداری بدە ئێمە ئەو شەر سەر گەلێ باشووری کوردستان چاوە ددۆمە ئەتوانین گەلێ کوردستان چێ ئەتوانێ بکات ئەگەر سلااو ئەگەر پرسیارەکە ئاراستەی منە من ناوی من شۆڕش نییە ناوی من چەتۆی بەڕانەتی چەتۆی بەڕانەتی بەڵێ بەڵێ چەتۆی بەڕانەتی ناوی منە کەرەمکە بەڵێ سپاستان دەکەم دەستان خۆشببی. هەموو ئەوەندی ئاگادار بین ئاگاداری ڕەوشەکە بین ئاگاداری وەزعی شەڕ و شتەکە بین تەنها ئەوەندەیە کە لە ڕێگەی ڕاگەیاندنەکان بە تایبەتی ڕاگەیاندنەکانی لە دەرەوەە چاکتر ڕۆژەکە ڕوون دەکەنەوە لە بۆ خەڵک چونکو لێرە منتیقەکە منتیقەی شەڕە ڕاگەیاندکار نەکاری بچیتە ئەوێ نکاری بۆ خۆ ببینی بچوی خۆی ببینی بەڵام ئەوەی دەزانین ئەوەی دەبینین شەڕێکی زۆر قرس بە ڕێوە دەچی دیارە ڕژێمی داگیرکەری تورک دەستی بەو ئۆپەراسیۆنە کردی هەدەفی تایبەتیشی لە ئۆپەراسیۆنەکە هەیە ئەگەر هەست تەماشای ناوی ئۆپەراسیۆنەکە بکەین چەنجی قفل مانای تایبەتی خۆی هەیە شوێنەکە بەپێی ئەوەی ئێمە بە کەمەک شارەزاییمان هەیە لە شوێنەکەی ئەم پێشمەرگەی دێرینم کەمەک شارەزایی لە شوێنەکەی ئەو شوێنێ شەڕ لێ دەبی شوێنێکی زۆر حساسە شوێنەکە دەبیتە ئەگەر بێ و لەشکری داگیرکەری تورک دەست بەسەر ئەو شوێنەدا بگری دەبیتە بربەستێک لە نێوان بەشی سۆران و بەشی بەهدینە یان لە نێوان با بڵێن قەندیل و کۆی گشتی شوێنەکانی دیکە و هەتا بە ڕۆژ ئاواشەوە ینی شتەکە ئۆپراسسیۆنەکە ئۆپراسسیۆنێکی ئاسایی نییە زۆر بەهێزە بەڵام ئەوەی زانیتمان ئەوەی بیستیتمان هەرچەندە ڕژێمی داگیرکەری تورک زۆر بە قورسی زۆر بە هەموو بەشەکانی عسکەری هەموو چەکەکانی لەوێ بەکاردەینی هەموو هێزی خۆی بەکاردێنی بەڵام بەرگریەکی زۆر قارەمانانە زۆر بەهێز لە بەرامبەری هەیە هەتا ئێستا ئەوەی دەگوترێ نەیتوانیە هەدەفەکەی خۆی جێبەجێ بکاتن ئەو ماوەی چەند ڕۆژە نەیتوانی هەدەفەکەی خۆی جێبەجێ بکاتن محاولاتەکانی بەردەوامە هێرشەکان دابەزین بە تەیارە بەردەوامە هێزی خۆدا دەبەزێنن لەوێ زەرری زۆریاندایە بەرگریەکی زۆر قارەمانانە لە لای هێزی گەریلا هەیە لێ هەتا ئێستا نیانتوانی ئەو بابرێن شتێ بۆ خۆیان داویست بیکەن ئەمن حەز دەکەم زیاد بکەمە سەر ئەو قسەیەی ڕەنگە بەرنمەکەین گۆ تایبەت بی بە تەنها بە ئۆپەراسیۆنە بەڵام ئەمە دەبی ئەوەی بزانین ئەمە خەلکی باشوور هەموو کورد هەموو کورد کوردان هەموو کوردستانیان لە هەموو دنیا لە هەر چار پارچەی کوردستان و لە هەموو دنیا ئەوەی بزانین ئەو ئۆپەراسیۆنە بەشێکی بچووکە لە پلانی داگیرکاری کوردستان کە ماوەی نزیکەی چل ساڵە دەوڵەتی داگیرکاری تورک کاری بۆ دەکا هەر لە ساڵی 84 بەدواوە کار لە بۆ ئەو مەسلەی دەکا بەڵام زروفەکان زمانەکان دەسەڵاتدارەکانی ناوچەکە هەندێک جار بووینە هۆکار نەیتوانی بی ئەو پلانەی خۆی جێبەجێ بکە و لە پاش ڕاپەڕینی 91 زۆر بە چڕی کە مەجای بۆ ڕەخسا کە ئەو ناوچەیە لە بەردەستی حکوومەتتی عراقی نەما کە تۆ بەردەستی با بڵێن حکوومەتتی کوردستان یان ئەو هێزانەی ئەو ناوچەیە مەجای باشتر بۆ ڕەخسا و لە هەموو لایەنەکانیش لە هەموو مەجالەکانیش کاری لە بۆ داگیرکردن کردیە داگیرکردنی هەوڵەکانی داگیرکەری ڕژێمی تورکیا هەر لایەنی سەربازی نییە ئەمە دەبی ئەوەی جوان ئاگامە لێبی جوان هەستی پێ بکەین تەنها لایەنی سەربازی نییە لە هەموو لایەنەکانی دیکە هەوڵ دەدا باشووری کوردستان داگیر بکە لە لایەنی کولتوری لە لایەنی کۆمەڵایەتی برێن وەک دەڵێن جڤاکی لە هەموو لایەنەکان هەوڵی ئەوە هەیە و سەرتاش لە ڕێگەی هیلالی ئەحمەرەوە لە ساڵی 92ەوە دەستی پێکرد ژمارەی تورک یان تورکمانی لە باشوور پێ زیاد کرد ئەوە ئێستا زۆر جاران دەرێن ئێمە سێ میلیۆن تورک یان تورکمان لە باشووری کوردستان دەژی ئەو لە ڕێگەی سەلیب الاحمر و ئیستغلالی ئەو وەزع خراپەی اقتصادی کوردستانی کرد خەڵک چیان ناونووس کرد بە تورک ئێستا لە ڕێگەی کەناڵە تەلەڤیزیۆنیەکانیان لە ڕێگەی ئەو مەدرسانەی بە زمانی تورکی لێرە لە باشوور دایان مەزراندیا کار لە بۆ گۆڕینی هەموو لایەنەکانی کوردستان دەکەن ئەو ئۆپەراسیۆنانەی بەشێکی بچووکە لە پلانەکانی لە هەموو لایەکە ئیشی لەسەر کردیا بەڵام ئەوەی زیاتر خەڵک هەستی پێدەکا و زیاتر دەبینی تەنها هێرشە سەربازیەکانە ئەویان زەخترە ئەوە چەند هێرشیش بکاتن و دوایین هێرشیشیان ئەوەیە کە بەر لە دوو ساڵیش هێرشیان بۆ منتقەی گارا و مەتینا و ئەوانە کرد لەوێش هەر شکستیان هینا ئێستاش لێرە هەتا ئێستا ئەوەی دەیبینین بەو بەرخودانی شکستێکی باشی هینایە و لێرەش لە باشوور ئێمە وەک کەنەکە هەر لە یەکەم ڕۆژی ئەو هێرشە یان بەر لە هێرشە ئاگاداری شتەکان بووین دەمازانی خەتەری شتەکان چییە تەنانەت هەستمان بە مەترسی گەورەکانی کرد هەوڵمان دایە کار و چالاکیمان دژی ئەو داگیرکاری هەبی ئەوە ئێستا بە بەردەوام ڕۆژانە یەکتر دەبینین و لە ئۆفیسی باشوور یەکتر دەبینین و کار بۆ ئەوەی دەکەین هەتا ڕادەکی باشیش دەتوانم برم ئەگەر بە پێی پێویستیش نەبی نەتیجەی بووە مەسەلەن هەندێک حیزب و لایەن بە هەوڵی کەنەکە و یان بە لە ڕێگەی بابرێن لە هەستکردنی خۆیان هەستکردنی وڵات پارێزیەوە بەیاننامەی باشیان دەرکردیا ئەو بۆ ئاگاداری هەموو بەڕێزتان دوو بەیانی ڕۆژی سێشەم سەعات 3:30 خۆپیشاندان لە بەردەمی بارەگای یوئێن لە هەولێر هەیە لە دژی ئەو داگیرکاریە و کە حیزبە چەپە کوردستانیەکان لێژنەی هاریکاری چەپە کوردستانیەکان کە ئەوان یەکەم گروپ بوون بەڕاستی بەیاننامەکی زۆر باشیان دەرکرد دەستخۆشیان لێ دەکەین و هەر ئەوانیش بەو خۆپیشاندانە هەر دەستن و داوایان لە هەموو خەڵکە هەموو خەڵک بچی بەشداری بکاتن لایەنی دیکەش گروپی دیکەش کەسایەتی دیکەش دەنگیان بووە و بە نووسین بی چ بە گرتەی ڤیددیوی شتی وا بیتن ئەو خەتەریاتی ئەو شەڕانیان هەموو خستیتە بەرباس و بۆ بەرچاوی وەکو بڵێ ڕوونکردنەوەیان دایتە خەڵک خەڵک ئاگاداری هەموو تەواوی شارعی کوردیش تەواوی شەقامی کوردستانیش بەڕاستی نیگەرانە بەو شتەی بەڵام بەو وەزعی ئێستا لێرە لە باشوور هەیە بە تایبەتی لەو باورێن هەولێر و ئەو شوێنانە هەیە خەڵک ئاسان نییە بێ ڕای خۆی دەرببڕێ ڕێگەی لێ دەگیرێ مەجای پێ نادرێ لەلایەن دەسەڵاتدارانی ئێرانە دەنا هەموو خەڵک ئەمە ئەوەندەی لە ناو خەڵک داینە هەموو خەڵک ئاگاداری ئەو خەتەرەی هەیە و سۆزیشی لەگەر بەرخودانی گەریلا و لەگەر بەرخودانی وڵاتپارێزانی چیا هەیە بەڵێ گەلەک سپاس دکن کەک زەکەریا دوێ وارێ de نکا کەک چەتۆ ji me re got hinek partiyê Kurd û hinek partiyê çepê me Iraqê belkî daxuyanî dabûn lê di wê wetayê de Goran û YNK çi dibêjin yani divê ji bo vê şerê çi daxuyanî dan tu daxuyanî dan an na? هەتا ئێستا بەس پارتە چەپەکان کوردستان بەیاننامەی خۆیان دەرکردووە وەکو هەواڵ چەتۆ ئاماژەی پێکرد کە ئەوان ڕۆژی سێشەممە لە بەردەم یوێنا کۆ دەبنەوە گردبوونەوە ناڕزایی دەکەن لەسەر و لەشکرکێشی تورکیا بەڵام بەداخەوە نە پارتی دیموکراتی کوردستان وەکو حزبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و حزبە ئیسلامیەکانی کوردستان گۆڕان ئێستا گۆڕانیش بەشێکە لەوەی کە نەوەی نوێ ئەمانە تا ئێستا بە توندی یا بە شێوەیەکی ئەلانی بەیاننامەیان نەبووە لە ڕوانگەی ئەو لەشکرکێشەی تورکیاوە هەروەکو درێژە بە قسەکانی هاوڕێ چەتۆ ئاماژەی پێکرد لەشکرکێشی تورکیا بۆ باشووری کوردستان ئامانج و سیاسەتێکی درێژخایەنەی هەیە هەرچۆن پێگەی تورکمانی لە ناوچەکەدا جێبەجێ کرد هەرچۆن سەرۆکی کونسۆڵی تورکیا دەبێژێت لە کەرکک دەبێژە ئەمە خاکی ئێمەیە و نەتەوەی ئێمەوە دەبێ ئێمە بیپارێزین هەر بۆیە لەم ڕوانگەیەوەدا خەتەریەکی جدیە ئەو لەشکرکێشیە بۆ تورکیا بۆ کوردستان چونکە ئێمە دەزانین تورکیا چەندین مەدرسەی تورکمانی لە منتیقەکە تەنانەت لە لە حەڵەبجە لە سلێمانی لە کەرکک لە دهۆک لە هەر ناوچەیەک کوردی تیا نیشتەجێ بووبێت ئەو قوتابخانەی تورکی تیا دروست کردووە ئەمەش یەکەم بۆ لە ناوبردنی زمانی کوردیە بۆ دروستکردنی جاسوسێکی تەواوە لە منتیقەی کوردستان و بەتایبەتی لە باشووری کوردستان سێ بۆ ئەوەی تورکیا بە تەواوەتی دەوڵەتی عوسمانی زیینو کاتەوە ینی لەوانەیە لە لە ئایندەدا لە خاکی کوردستان چەندی وەکو ئیسرائیل و فەلەستین لە خاکی کوردستان بکڕێ و ژن و ژنخوازی دروستکە لە ئایندەدا دەڵێ منیش بەشێکم لەمە فەرموو ئەوە تا نەوەم هەیە لە مەنتیقەکە و خاکم لێ کڕیون و ئەمە بۆیە بەرنمەیەکی درێژخایەنە ئەگەر بیەوێت بەو هێرشانەی کە چەندین ساڵە دەکاتە سەر چیاکانی کوردستان و ناتوانێت سەرکەوتن بەدەست بێنێ بۆیە بە بە سیاستێکی کە ئەوێت داغڵی باشووری کوردستان بێ و لە ڕووی بازرگانیەوە لەگەڵ چەند هێزێکی سیاسی کوردستاندا تورکیا بازرگانی دەکا و بۆیە ئەو هێز و لایەنە سیاسیانەی کوردستان کە زلهێزن و حکومڕانی منتیقەکەکەن بۆیە گوێداری تورکیا بن لۆی لەبەرەوەی بە ڕێژەیەکی پارە یان لە ڕێژەی بازرگانیدا ئەو هێز و لایەنە سیاسیانەی کوردستان هەندێکیان کپ دەکات لەبەر ئەوەیە کە بەداخەوە بە باشووری کوردستان لەوانەیە خەڵکی ڕۆشنبیر و هەندێ حزبی سیاسی هەڵوێستێکیان هەبێ بەڵام ئەگەر بمانەوێت سیاستی تورکیا سیاستێکی داگیرکەرانەیە بۆ مەنتیقەکە و بمانەوێ لە مێژوودا تورکیا گەورەترین خەتەری دەوڵەتی دەوڵەت بووە بۆ بۆ گەلی کورد. ئێمە دەزانین لە ڕۆژاوای کوردستان تورکیا چ هێرشێک دەکات، چن خەڵکێکی بێدیفاع شەهید دەکا و دەزانین لە باشووری کوردستان بە هەمان شێوە لە لە باکووری کوردستان دەزانین کە تورکیا نە دەیەڵێ زمانی کوردی هەبێ نە دەیەڵێ حزبی کوردی هەبێ و بە چەندین هێز و لایەنی سیاسی و پارتی کوردی سیاسی بە چەندین ئەندامیان لە زیندانەکانی تورکیادا ماونەتەوە و بە هیچ شێوەیەک ئەو مافی مافێک نایات بە گەلی کورد لە باکووری کوردستانە کە کورد کوردبوونی خۆی پێناسە بکات. گەلەک سپاس دەکەن کەکێ تو ئەخوازی پرسیارێک بۆ کەک چەتۆ بکەیت فەرمۆ تو پرسیار. وەڵام من ئەوکە ئێمە لە وڵاتی کەنەدان چەند ساڵێک بڵێم بۆ ساڵێک زیاترە کە کوردستانمان بەجێشتووە من تەنها و پرسیارم بۆ هەواڵ چەتۆیە ئایا خەڵکی کوردستان یەکەم تا حدێک خەڵکی ڕۆشنبیر بگەڕێتەوە تۆزێ بێدەنگە لەوە دوو دەزانین لە هەولێردا ئەوە ناتوانن خەڵک بە بە تەواوەتی داوای ئازادیەکان بکەن یان لە داوای ئەوە بکەن کە ئەو لەشکرکێشە نێتە با دێمە باشووری کوردستان ئێمە دەزانین چەند ساڵێک لە لەوە پێشتر چەندین چالەکەوان لە لە هەولێرە زیندانی کراون بەڵام ئەوە دەڵێم دەخۆ هێزی سیاسی حزبی سیاسی کە کۆنگرەی نەتەوەی کوردستان و ئەندامانەی لە باشوور هەن دەتوانن بچنە لایەن دەبێ بڵێن ئێوە بێ دەنگتان هەبێ ڕەنگتان هەبێ چونکە تورکیا بێت خۆ تەنها نایەوێت شوێنێ بگرێ هەموو ماڵی کورد وێرانەکە هەنی بۆ ئەوان بێدەنگن لەو ڕوانگەوە پرسیارمەوە بوو بۆ هاوڕێچەت. بەێ سوپاس کاک زەکەریا دەست خۆش بەر لەوەی بابرێن وەڵامی پرسیارەکە دەمەوە یان ڕوونکردنەوە دەمێ تەنها حیزبە چەپەکانی کوردستان نینە بەیان نامۆشتیان دەرکردبی خەڵکی دیکەش هەیە کردیتی خەڵکی سەربەخۆش کردیتی خەڵکی ڕۆشنبیریش شتی وا بووە لە فەیسبوک وانە بینیمان شتیان نووسە و پارتی ئازادی کوردستانیش پاک بەیاننامەکی زۆر باشی دەرکردیە دەستخۆشیان لێ دەکەین ئەویش دژی ئەو لەشکر کێشەیە بۆ وەڵامی پرسیارەکە دیان ڕوونکردنەوەکت بدەمێ ئێمە وەک کەنەکە بەرنامەم بەرنامەی زۆر چڕوپڕمان ئامادە کردیا و ڕەنگە هەر لەو سبەی بەدواوە بین بکەوینە خۆ یەکەم کاریشمان ئەوەیە سەردانی هەموو حیزبەکانی باشووری کوردستان بکەین داوای سەردانی لە هەموو حیزبەکانی باشووری کوردستان بکەین بچین سەردانیان بکەین بۆ هەڵوێستگرتن لەو مەسلەیە ئەو حیزبانەی هەڵوێستیان بۆ دەستخۆشیان لێ بکەین سوپاسیان بکەین تەشجیعیان بکەین بۆ کاری زیاتر و ئەوانەی هەڵوێستیشیان نەبووە تا ئێستا بێدەنگن دەنگیان نییە بۆ دەنگیان نیە و ئەگەر بکرێ لە کۆی گشتی دانیشتنەکەمان بەرنامەکەمان ئەوهایە لە کۆی گشتی دانیشتنەکەمان دواتر بەیەکەوە دانیشتنەکی گشتی بە هەموو حزبەکان بکەین و بەیاننامەکی هاوبەش دەربکەین بە هەر هەمومان پێکەوە لە حزبەکان ئەوە لە حیزبەکان و هەروەها لە هەموو خەڵکی ڕۆشنبیر و هەموو کەسایەتی بابرێن سەربەخۆ سیاسی کەسایەتی ئاینی کەسایەتی جڤاکی کە هەر مەجالێکی دیکە کارمان لەسەر کردیە و گروپمان ڕێگە خستە هەر یەک لە شوێنی خۆی هەر شارێک لە شوێنی خۆی لە بەیانیەوە دەست بە ئیشەکان بکەین بەڵێ ئەم نیش دەزانم خەڵک خەڵکی باشوور بابرین بە تایبەتی هەولێر و ئەوانە زیاتر بێدەنگن ئەوش کۆمەرە هۆکاری هەیە یەک لە هۆکارەکان ئەوەیە ئەوە ماوەی چەند ساڵە دەسەڵات بە بیانووی بوونی کۆرۆنا بە بیانووی بوونی کۆرۆنا ڕێگە بە هیچ گردبوونەوە و خۆپیشاندان و شتێک ناداتن ئێستا ڕۆژی سێشەم سعات 3:30 دەستنیشان کرایە لێژنەی هاریکاری چەپە کوردستانیەکان ئەو برادەر گوتی چەپی عێراقی نا چەپی کوردستانی لێژنەی هاریکاری چەپی کوردستانی کە پێکاتێ لە حزبی شوعی کوردستان حزبی زەحمەتکێشانی کوردستان بزوتنەوەی دیموکراتی گەلی کوردستان بە یەکەوە ساعت 3:30 لە پێش یوئێن ئەو خۆپیشاندانە دەکەن بەیاننامەی تایبەتیشیان هەیە بەیاننامەی خۆیان دەخوێنەوە داواکاری خۆشیان هەیە لە یوئێن ئەمن ئێستا متفائل نیمە احتیمالە ڕێگەیان پێ نەدەن بەڵام ئەوە بە هەر شێوەک بیتن هەیە حجەتیشیان لەدەستە بەبوونی کۆرۆنا ڕێگە نادەن و چەند جاریش خەڵکیان گرتیە و خەڵک دەگرن و ئەو دەکەن هۆکارەکە. ئەوەیە بەڵام لەگەڵ ئەوەش ئەمنیش لێرە وەکو جەنابت دەرێم ئەو ڕخنەیەم هەیە ئەو ناڕزاییەم هەیە بەرامبەر هەموو ڕۆشنبیر و ئەکادمیست و کە کەسایەتی دیاری باشووری کوردستان چ سیاسیەکان چ کەسایەتی ئاینی چ کەسایەتی جڤاکی چ هەر کەسێکی دیکە بەڕاستی بڕک بێدەنگن کەمتەرخەمن خۆ هەر هیچ نەبی دەکرێ لە ڕێگەی فەیسبووکی خۆیان بە لایڤەک یان بە نووسینێک دژایەتی ئەو لەشکرکێشیەی داگیرکەری تورکیا بکەن ئەمن ئەو ملاحەزەیەم لە جەنابی شتەیە کاک زەکەریا بۆ برادرانی ئەوەش ئێمە کە ناوی تورکیا دێنین باوەکو دەوڵەتێکی ئاسایی نێن تورکیا داگیرکەری وڵاتی مێ بە داگیرکەر بیناسێنین لە هەموو قسەکانمان دایمەن بڵین ڕژێت دەوڵەتی داگیرکەری تورکیا بەڕاستی پرۆسەی داگیرکاری سەتی سەد سرف لە کوردستان ئێستا بەڕێوە دەبەوە گوتم ماوەی چل ساڵە لە هەموو ڕوەکان کە خۆش هەندێک ئیشارەتت بەو لایەنانەدا کە چۆن ئەوەی دەکاتن و چۆن ڕێژەی تورکمانەکانی گۆڕی و چۆن مەدرسەی تورکمانی کردیتەوە و چۆن لە ڕێگەی بازرگانی لە ڕێگەی ئیتر هەر ڕێگەی دیکەبی چۆن کار لەسەر ئەو شتانە دەکا و ئێستا ئەلانەکە باشووری کوردستان بەڕاستی بە تایبەتی هەولێر و دهۆک و ئەوانە ئەو منتیقەیە ئەو منتیقانە لەو ڕوانگانە بەغێر مباشر یعنی بە ناڕاستە و خۆ داگیرکرایە کەوتوتە بن دەسەڵاتی تورکیا تورکیا بە هەموو شێوەک داگیرکەری تورکیا بە هەموو شێوەک حکومی تێدا دەکات بە تایبەتی لە ڕووی اقتصادیەوە و ئەو مەسلەیە پێویستە ئێمە کەنەکە بگەینینە هەموو لایەنەکان بیگەینینە لایەنی دەسەڵاتداریش بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی و گۆڕان ئەگەر ئەو کارە ببی ئەو شوێنانە داگیر بکرێ هەر داگیرکردن ناکرێ و دژی پەکەکە نابی چکو پەکەکە و گەریلا ماتەڵ نابن لەسەر لوتکەک داگیر کرا داگیر نەکرایە من پێشمەرگاتیم کردیا کاری پێشمەرگاتی دەزانم کاری پارتیزانی دەزانم ئەوان کۆتاییان نایە ئەوان کاری پارتیزانی خۆیان هەر دەکەن و خەباتی خۆیان هەر دەکەن و تەسلیم نابن ئەوەی زەرەر دەکاتن دەسەڵاتداری کوردستانە و خەڵکی کوردستانە ڕەنگە کورسەکەی وانیش دەکەویتە بن خەتەر ئەو قوارەی ئەوان ئێستا دایمەن دەهۆڵ و زڕنای لە بۆ لێ دەدەن ئەو قوارەیە دەکەویتە خەتەر ئەوە نامینێتن خۆ تورکەکان بە ئاشکرا ڕژێمی داگیرکەری تورک بە ئاشکرا دەرێ ئەوە بەشێکە لە ساڵی 2023 دەبیتە بەشە دەبیتەوە بەشێک لە تورکیا ویلایەتی موسڵ دەگەڕێتەوە سەر تورکیا دەبیتە بەشێک لە تورکیا خۆ ئەوان چاکە بزان خەتەرەکە زیاتر لەسەر وانە لەسەر کورسیەکەی وانە لەسەر مەسڵاتەکەی وانە ئەوان پێویستە بێنە دەنگ ئەوان پێویستە بێنە خستە و ئەمە کە بچین بیان بینین ئەگەر ڕێگەمان پێ بدەن ئەمە هەموو جار داوا دەکەین لە هەموو حزبەکان لە پارتی دیموکراتی کوردستانیش داوامان کردی و لە یەکێتیش و لە گۆڕانیش وەلو هەموو حزبەکان بەڕاستی هەتا ڕادەک دەرگایان لێکردین و چوینە و قسەمان کردی و گفتوگۆمان بۆ لەگە یەکتری ئەوەی هەیە گلەیمان تەنها پارتی دیموکراتی کوردستانە کە ڕێگەمان پێنادا ئەمە دیسانیش داوا دەکەین چکو پارتی دیموکراتی کوردستان هێزەکە وجودی هەیە لە کوردستان و بەشەکە و ئەو منتیقەی کە هێرشەکانیش لێ دەکرێت زیاتر پەیوەندی بەوان هەیە ئەمە ئەوانیش وەکو هەر لە یەک مستەوا لە یەک ئەوەی دیکەدا دەبینین دەچین بەوانیش دەڵێن خەتەرەکە بەوانیش دەرێن پێویستمان بە هاوکاری وانیشە لەوەی ئەو داگیرکاری ڕوونەداتن ئەوانیش هێزەکن و پێویستە ئەوانیش بێنە مەدانێ بە تایبەتی خودی کاک مەسعود بارزانی پێویستە خۆی بێتن و بڕوام وایە ئەگەر ئەوانیش بێن هەنگاو بنێن لە دژی ئەو شتانە خەڵکی کوردستان هەموو هاوکاریان دەبی و هەموو بە پاڵپشتیان دەبیتن بەڵێ سپاس gelek spas kekê ez dixwazim berpirsyarek ji te jî bipirsim ji kek çeto jî bipirsim hûn zanin Mesûd Berzanî çû Îngland li Londranê daxuyanêkê dê lê berê wiya dîsa biraz Mesûd Barzanî çû Tirkiyê bi Erdogan ew Tenê ew heyeta wî û Erdogan û Hîkmet Fîdan. Ez zanî Hîkmet Fîdan serokê îstixbaratê Tirkiyeyê ye. Yanî ewane êjin bo gaz, bo ekonomî, bo panewariya tiştê de em diçin. Lê çi wetayekî yekî îstixbaratî, serokê îstixbaratî di ev civînê de bû. Tu çi dibêjî kerem ke? Ji bo te پرسیارەکە پرسیارەکە دارستێ من یان کاک زەکەریا ئەرێ بۆ تو و بۆ کەک زەکەریا بەڵێ بەڵێ کاک بەڵێ ئەمەش چاودێری ئەومان کرد و متابعەی ئەومان کرد کە بە برین جوڵەکانی بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی کوردستانە تەبان ئێستا ئەو دانیشتنەی لەگەڵ سەرانی تورکیا کردی وەکو جەنابت ئاماژەت پێدا لە دانیشتنەکە ئەوەی جێی بابرێن هەڵوەستە لەسەرکردن بوو تەنها کەس کە لەگەریان دانیشت بوو هاکان فیدان سەرۆکی میت بوو لەگەریان دانیشت بوو و پاشانیش پاشانیش لە زمانی تورکەکان خۆیان تەسریحیاندا بڵاویان کردەوە کە ئەوان لە دوو بابەت قسەیان کردیا بابەتی یەکەم هاوکاری سەربازیە لە دژی وەکو تعبیرێوان لە دژی تیرۆریستان لە باکووری عێراق ئەوان وا گوت و بابەتی دووەمیش مەسلەی غاز و نەفتە ئەگەر مەسلەی غاز و نەفتەکە لایەنی اقتصادیەکە لێ بینێ دەری بەڵام لایەنەکەی دیکە ئەمە بە ترسناکتر دەبینین و دانیشتنەکەش وای دەسەلمان کە تەرکیز زیاتر کرایتە سەر لایەنی دی ئەو لایەنی شەڕ و هێرشەکان و بەری شەڕەکانیش بەری هێرشەکەش بەری چوونی کاک مەسروریش بۆ تورکیا سەرکردایەتی کەجەکە ڕاگەیان لە پازدەی مانگ بەرنمەیە هێرشکاری هەیە یعنی ئەو معلوماتە هەبوو کە ئەوە دەبیتن و کە ئەویش چۆێ و فعلەن پاش ئەو تشتا هێرشەکە دەست پێ کرد یعنی ئەوە هەموو مؤشرات هەموو تشتا بەڵێ ئەوە اتفاقیە کرایە یان ئەگەر اتفاقیش نەکرابی ڕێگە پێدران کرایە یان نەرمی نوێندرایە لە لای سەرۆکاتی حکوومەتتی کوردستان بۆ ئەو هێرشکاریی ئێستا هەیە و تورکان خۆش ڕاگەیان گوتیان کە طبعا ئەوان نابێژن حکوومەتی کوردستان ئەوان دەبێژن ئیدارەیە بە باکووری عێراق ئەوان گوت ئیدارەی باکووری عێراق پاڵپشتیانمە دەکاتن لە هێرشمە باشکرا گوت خۆ نەشارتیە پشتێ فترەت چەند ڕۆژێک گوت عێراقیش هاوکاریە مکریە لێ عێراق ڕەت داوە گوتمە هیچ هاوکار نینە و هەڵوێستی عێراقیش هەڵوێستی سیاسی عێراق و سەرکردایەتی عێراقیش هەتا ئێستا هەڵوێستێکی باشە سەرۆکاتی کۆمار وەزارەتی خارجیە لایەنی دی لایەنی دی شیعە هەموو دژی ئەو هێرشکاریە نە و ئەو ڕۆژ پەرلەمانی عێراقی لەسەر ئەو هێرشکاریە دانیشتێ و بە ئاشکرا دبێژی تورکیا لاوازی حکوومەتی عێراق لەو منتیقەیە لەو منتیقەی ئیستغلال دەکات بۆیە هێرش کریا یعنی عێراقیەکان ڕاگەیان کە ئەوان دژی ئەو هێرشکاریەنە و کاریش دەکەن بۆ ئەو هێرشکاری بەڵام بەداخەوە لە لای حکوومەتی کوردستان چه هەلوێست نینە کە تشتەکە تایبەتە بەوان دەبوو ئەوان هەلوێست هەبایە باشتر تونتر هەلوێست هەبایە و ئێستا ژێمە وەک کەنەکە داوا لەوان دەکەین داوایمە بۆ ئەوانە هەلوێست بگرن هەر هیچ نەبی هەر هیچ نەبی مە دەزانین تەقدیری زروفی دەسەڵاتداری کوردستان دەکەین کە دەسەڵاتداری کوردستان نکاری بەرامبەر ڕژێمی داگیرکەری تورکیا هەلوێستەکەی سەربازی یان تشتێکی لەو بابەتە هەبی بەڵام هەر هیچ نەبی با هاوکاریە وان نەکەن با ڕێ ئاسانکاری بۆ وان نەکەن با لێ بگەڕێن وەکو ڕابردوو بەێ دوو ساڵ لەوە پێش وتەبێژی پارتی دموکراتی کوردستان ڕاگەهاند ئێمە پەیوەندیمان نییە بە شەڕەکە ئەوە تشتەکە باش بوو ئێستاش ئێمە وەک کەنەکە داواکارین لێیان هەر هیچ نەبی با ڕابگەێنن ئێمەوە نینە ئەو کاتە لێ بگەڕێن هێزی گەریلا و هێزە گەریلا بەرخودانی خۆ بکاتن چونکە ئەوە مشکلەکە لە ڕووی ئاسکەری توگەر تو تەماشا بکەی من کادری ئاسکەری بوویمە پێشمەرگە بوویمە دەزانم ئەگەر هێزێک لە شەڕدا بوو پشتی ئەو هێزە تەمین نەبوو زەحمەتە بتانی بەرگری بکاتن زەحمەتە بتانی ئەرکی خۆ جێبەجێ بکاتن یعنی هەر تشتێک لە پشتی وان هەر تەقەکەر جوولەک بەهێزی پێشمەرگە یان بەهێزی دیکە هێزی تایبەت بکرێتن لە باشووری کوردستان ئەوە بۆ وان خراپە و بۆ ئاگداریەوە وەزارەتی پێشمەرگە بەرێ دوو ڕۆژە پەیامدا کە وەزارەتی پێشمەرگە جوولە بە هیچ هیزە پێشمەرگە نەکریا ئەو هێزێ بەشداری کردیە لەوانە ئەوانە هێزە تایبەتن ناوێ هێزی ڕۆژ دەهێنن ناوێ هێزی دی دێنن نزانم هێزی فلان و فلان ئەوانە دێنن ئەوانە هێزی سەر بۆزە ئەو کارش باشە ئەوەی کە هێزی پێشمەرگە ئەوە نەکردی ئەوەش کارەکە باش ئەمە دەست خۆشی لێ دەکەین لێ ئەو هێزانەی دی هێزی ڕۆژ و ئەوانە بەشداری ئەوەیان هاوکاریە دەکەن یان ڕێگە ئاسانکاریە دەکەن ئەو هێزانە ئەوانن هێزی پێشمەرگە نییە هێزی پێشمەرگەی کوردستان سەر بە وەزارەتی پێشمەرگە بە ڕسمی بەشداری نەکریا بۆ ئاگاداریەوە ئەو شتانش هەیە بەڵێ گەلێک سپاس کەک زەکەریا خۆی لە ڕاستیدا کاکچە تۆ هەنێشتی ڕوونکردنەوەی باشیدا بەڵام من درێژە بۆ قسەکانی جەنابی خۆی لە سەردەمی دەوڵەتی حکومڕانی بڵێن نێچیران نێچیروان بەرزانی ڕێککەوتنێکی سیاسی هەبوو لەبێن حکوومەتی تورکیا و حکوومەتی داگیرکەری تورکیا لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان کە ئەو هەتا ئێستا کە مشکلەیەکی سیاسی بە تەواوەتی لە پەرلەمان و لە حکوومەت و لەلایەن هەندێک هێزی سیاسی کوردستانەوە هەیە ئەو ڕێککەوتنە ڕێککەوتنێکی پ ساڵیە و ژێربەژێر کراوە بۆیە لە فرۆشتنی هەر سامان و شتێکی نەوت بێ گاز بێت دەبێت حکوومەتی تورکیا ئاگادار بێ و کۆمپانیەکانی تورکیا ئاگادار بن بۆیە چوونی مەسرور بەرزانی بۆ لای داگیرکەری تورکیا تەنها ئەوە بۆ ڕێککەوتنامە کراوە لە ڕووی ئەمنیشەوە کە سەرۆکی هێزی ئەمنی لەوێدا دادەنیشێ لەگەڵ ئەوە شاکە باز هێز لەسەر قسەکردن لەسەر بازرگانی بێ قسەکردنیش لەسەر ئەو هێرشە بووە چۆن بکرێت و دوایەوە ئەوە بوو مەسرور بەرزانی چووە وڵاتی بریتانیا دیارە لەوێش دەیویست ئۆکەیەک وەربگرێ لەسەر ئەم ئەو لە شرکێشیە دووم لەسەر ئەوەی کە چۆن غازی فرۆشتنی غازی تورکیا بە غازی کوردستان بە تورکیا و تورکیا چۆن بیگوازێتەوە بۆ ئەوروپا قسە و باسی لێوەکرا دیار بوو ئەوە بوو سەردانەکە بە جددی و سەردانەکە ژەگە ببینین لە ڕووی ڕاگەیاندنەوە هیچ شێوازێکی پرۆتۆکۆڵی تەواوی نەبوو لە تورکیا تەنها شێوازێکی وەکو بڵێ چەند چەند شێوازێکی لاوازی کوردستانی پیشاندا ئەمە یەک لە لە لەندەنیش لە ئینگلیزیش بینیمان شێوازێکی پرۆتۆکۆڵی زۆر لاواز بوو و ئەمە بۆ هەر شێوەیەک بێ بمانەوێ بڵێن دەوڵەتی تورکیا بێتە ناوچەکە و هێزی ڕۆژ هێزی ڕۆژ بەشدار بێ یا هەر هێزێکی کوردی بەشدار بێ بەڕاستی شەڕی براکوژی لێوە دروست دەبێت ئەگەر بزانین کەجەکە هەواڵانی پەکەکە بەیاننامەیان دەرکرد وتیان ئێمە ئاخیر هەڵوێستەمان ئاخر هەڵوێستە کە دەسی بۆ بەرین هیواداری نەگاتەوە ڕادەیە کە شەڕی براکوژی دروست نەبێت بۆیە ئێمە گە هیچ شتێک نەمایەوە لە بەردەممانە و هیچ شتێک نەمایەوە ئێمە دەزانین من گوێداری بەرنمەکەی ئەوان بووم برادرانی پەکەکە ئێمە دەزانین بە سیارە و بە جلوبەرگی کوردیەوە هێزی تورکیا دێتە ناو شاخەکانی کوردستانەوە و چەند هێزێکی کوردی ڕێنیشاندەری شوێنەکانی هەواڵانی گەریلان کە لێ دەدرێن بۆیە ئاخر بەرنامە ئەگەر هیچ حەلێک نەمایەوە لە بەردەم ئێمە ئێمە بێ شەڕ بکەین لەگەڵ هێزە کوردستانیەکان ئەو هێزانەی کە پشگیری دەوڵەتی تورکیا دەکەن لێرەدا خەتەرەکە لێرەدا دروست دەبێت بەڕاستی کە ماڵوێرانی و شەڕی براکوژی وەکو ئێمە ساڵانی ڕابردووە هەڤاڵ چەتۆ دەزانێت کە پێشمەرگە بووە گەلی کورد بەدەست شەڕی براکوژیەوە چەند دواکەوت چەند هێز و لاوی کوردستان چ لە برادرانی گەریلا بێ چ لە پارتی پێشمەرگەی چ پارتی دیموکراتی کوردستان بێ چ هێزەکانی یەکێتی نیشتمانی کوردستان بێ و دەوڵەتی داگیرکەریش ئەمە یەوێت دەیەوێ شەڕی براکوژی لە کوردستانە دروست بێ ئێمە دەزانین دەوڵەتی ئیسلامی پشگیری یەکێتی نیشتیمانی کرد دەکرد ئیسلاحە دەدایە شتی دەدایە بۆ دژی پارتی شەڕ بکە تورکیاش بە هەمان شێوە لەگەڵ دەوڵەتی عراقیا پشگیری پارتی دیموکراتیان دەکرد بۆ ئەوەی لە یەکێتی بدەن لەم بێنە لە بێنەدا ئەوان دەیانویست شەڕی براکوژی گەورەتر بێ و ڕۆڵی کورد زیاتر بکوژرێت ئەوان لەوێدا دەوڵەتی داگیرکە قازانجەکە دەبینێت و هێرش بۆ گەریلاکان دەمە دەزانین سەردەمانێک یەکێتی نیشتیمانی کوردستان شەڕی لەگەڵ هەواڵانی گەریلا کرد پارتی دیموکراتی کوردستان کردی لێرەدا کێ زەرمەند بوو تەنها گەلی کورد زەرمەند بوو خۆ ئەوان وەکو دەوڵەت ئێستا ماونەتەوە و گەورەتریش بوون و وەقسە و پێگەی زیاتری خۆشیان لە باشووری کوردستاندا جێبەجێ کردووە بۆیە لە هەر هەوڵێک کە حکوومەتی هەرێمی کوردستان بە تاکڕەوانە هەنگاوی بۆ بنێت بە تەکید یا لاوازی لێ دەرەچێ و یان ئاماژەیەکی خەتەرناک بۆ باشووری کوردستان دروست دەکات. ببورە ئەڤال ئەگەر بکرێ بەس دخوازم ئیزافەیەکی یەکەم کە کاک زەکەریا باسی شەڕی براکوژی و ئەوەی کرد ئەو شەڕە ئەگە بێ و پێشمەرگا یان کورد بچیتە ناو شەڕەکە ئەو شەڕی لێ دروست دەبی مەخاترەکانی باس کرد یەکەم بە قازانجی دەوڵەتانی داگیرکەر دێتەوە بە زەرەری ملەتی مەدا دێتەوە ئەمنەوەی زیاد بکەمە سەر قسەکەی و لەو ڕۆژانە. بەرێ دوو ڕۆژ یا سێ ڕۆژ من داخویانیەکی بەڕێز مراد قەرەیەلانم بینی زۆر بە ڕاشکاوی زۆر بە ئاشکرا دەبێژی بە هیچ شێوەک ئێمە شەڕی کورد بە کورد ناکەین ئەوە شتێکی زۆر باشە ئێمە وەک کەنەکە دەستخۆشی لێ دەکەین کارەکەی زۆر باشە و هیوادارین لایەنێ دیش هەمان هەڵوێست هەبی چونکە هەر ئەوە زامنی بەرژەوەندی گەلێ مە دەکاتن نەک تشتێ دی دەست خۆشیان لێ دەکەین و ئەگەر ئەو لایەنانەش بینین ئێمە وەک کەنەکە دەچین ئەو پەیامیان پێدەگەینین هەوڵ بدەن ئەو تشتە نەبی یەک تشتی دیش لەسەر مەسلەی چوونی کاک مەسرور بۆ بەریتانیا زێدەتر باسی مەسلەی غاز و ئەوە کرا بە بڕوای من بە بڕوای من ئەو مەسەلە مەسلەی زۆر خەتەرە لەسەر کوردستان ئەو مەسلەی غاز کە دەهێن و دەیانەوەی بهین و بیکەنە بەدیلی غازی رووسیا خەتەرێکی زۆر گەورە لەسەر کوردستان دروست دەکا چاکە سەرانی حکوومەتتی کوردستان بیر لە تشتیوان نەکەنەوە بیر لەوە نەکەنەوە غازی کوردستان بکەنە بەدیلی غازی رووسیا نابیتە بەدیلی غازی رووسیا چکو رووسیا قبول ناکات روس کورت لێوناوە تێدا زەرەر دەکا ئەوەی قازانج دەکا ئەگەر ئەو شتە ببی تەنها ڕژێمی داگیرکەری تورک تێدا قازانج دەکا کەسی دیکە تێدا قازانج ناکا تەمەنا دەکەم بیر لەوە نەکەنەوە چاکترە ئەو غاز و داهاتی کوردستان لە ڕێگەی عێراقەوە لە ڕێگەی سۆمۆ بفرۆشێ بە قازانجی خەڵکی کوردستان و گەلی کوردستان و هەموو گەلانی عێراق دێتەوە نەک لە ڕێگەی تورکیاوە لە ڕێگەی تورکیاوە تەنها زەرەرەکەی بۆ ئێمەیە و دەوڵەتانی دیکەش بە تایبەت ڕووسیا قبولی ئەوەی ناکا و ڕەنگە ئەو مەوزوعی شەڕی ئۆکرانیاش تا ڕادەک پەیوەندی بە مەسەلەی غازی ڕووسیا و ئەوانە بۆ ئەوروپا هەبیتن بیر لەوە نەکەنەوە ئەوە خەتەرە ئەوە شتێکی باش نییە چاکترە ڕوو لە عێراقی بکەن بۆ ئەو مەسەلەیە بەڵێ فەرموو. بەڵێ کێکێ ئەزانم براز قەرا یڵان داخویانێک دا چاپەمەنی گو ئەم شەڕێ براکوژی ناکەن و مەکتوبەک بۆ کەک مەسود بارزانی شاند پێویستە گۆ برا شەڕێ براکازی نەبێ قەدەپە کوردستان دەمۆقرات تورکیە برا ئەهالکاریێ دەولەتا تورک نەبێ ئەگە وا ببێ ئەوێ کوردستان گش داگر بکەن نە باشوور ئەمێنێ نە ڕۆژاوا ئەمێنێ نە تشتێک ئەمێنێ دە و دوێ وارێ دە دوێ وارێ دە گەلێ کوردێ چەر پەرچە و گەلێ ئەوروپا گەلێک چاوە سەرهەلدانێک چاوە بینن پێشکەش بکن کی چالاکیان چاوە پێشکەش بکن کی ئەv کۆمکوژیا کوردستان لە هۆڵێ ڕابێ کەرەم کن کەک زەکەریا. خۆ لە ڕاستیدا کۆنگرەی نەتەوەی کوردستان هەوڵی جدی یاوە لەو ڕوانگەیەوە کە ئێمە دەزانین کاتێ داگیرکردنی عەفرین هەموو دنیا ڕێپێوانی کرد ناڕەزایی کرد و لە هەموو پەرلەمانەکانی دنیادا باس و خواست کرا بۆیە بەداخەوە ئێستا کۆرۆنا کە وای کردووە هەندێک چالاکی کۆنگرەی نەتەوەی کوردستان لاواز بۆ لەو ڕوانگەیەوە چونکە تەنها ئەوەی کە جوڵەیەکی تەواوی نێودەوڵەتی ببێت پێگەی کۆنگرەی نەتەوەی کوردستانە سیر دەکرێت چونکە لەو ڕوانگەیەوە کۆنگرەی نەتەوەی کوردستان ئیش و کاری تەواوی جدی کردووە لە ڕووی دیبلۆماسیەوە کە ئەوە بە هەموو دنیا بناسیێنێ بۆیە لە ڕووی چ لە ئەوروپا چ لە هەموو وڵاتەکانی جیهاندا ئێستا بەرنامە هەیە دوو دوو بەرنامە هەیە لە ڕێگەی کۆنگرەی نەتەوەی کوردستان یەکەم جڤینی خۆی ببەستێ 21 ساڵی جڤینی خۆی ببەستێ دووش بەیاننامەیەکی جدی هەبێت داوای کردووە ئێمە دەزانین ئەگەر داخواز بکرێت لە پەرلەمانی ئەوروپا ئەبێت چەند مانگێک تۆ ڕابوەستی تا داخوازی تۆ قبول بکەندا بتانی بچیت لەوێدا بەرنامی خۆ پێشکەشکەی من دەزانم چەند پەرلەمانتارێکی نێودەوڵەتی ئاگادارکردن کە کەنەکە جبینی خۆی لە پەرلەمانی ئەوروپا قسە و باسی خۆ بکە لەسەر وی لەشکرکێشیە و و بەتاکیت ئەوە دەکات کە بەرنمەی خۆی بۆ هەموو چالاکەوان بۆ هەموو خەڵکی کوردستان کە بڕژێنە سەر شەقامەکان و ڕێپێوانی خۆ بکەن ئێستا لەو بەرنامەدان کە دوو بەرنامە یەک ئەو لەشکری داگیرکەری تورکیا ببەنە نێو هەموو پەرلەمانی پەرلەمانی ئەوروپا قسە و باسی لەسەر بکرێ دوو هەموو چالاکەوان و خەڵکی کوردستان ڕێپێوان بکەن لەسەر شەقامەکان لەسەر ئەو لەشکرکێشی. گەلەک سپاس دەکەم ئەم چەل دەقە بوو ئیستە ئەم پەیوێ خوێ داوی بێژن ئەم پرۆگراما خۆ بگرن ئەزانم ئیرۆ. هونێ بکەنەکەرە جبینە چێکن ئەم ناخوازن زێدە وە بگرن کەرەم کە کەک چەتۆ تیێ داوی پەیوێتەیە داوی ji بۆ بانگا تەیە لە گەلێ کوردستان چێکە. بەڵێ داوای مە وەک کەنەکە لە هەموو خەڵکی ئازادی خوازی دنیاشە نەک هەر لە خەڵکی کورد یان کوردستانیانە بە هەموو چین و توێژەکان ناوەندە نێو دەوڵەتیەکان هەر لایەنی پەیوەنددارە ڕێکخراوە خێرخوازیەکان ڕێکخراوە ئینسانیەکان ڕێکخراوە جڤاکەکان هەرچی لایەنەکەیە لەو داگیرکاریەی لەو داگیرکاریانەی کۆی گشتی نەک هەر ئەوەی ئەو جارە کۆی گشتی بێنە دەنگ و حدێک بۆ ڕژێمی داگیرکەری تورکیا دابنێن چیتی ئەو دەست درێژکاریانە نەکا چونکو ئاسایشی باشووری کوردستان بەندە بە ئاسایشی گشتی ناوچەکە و بەندە بە ئاسایشی گشتی جیهانیش ئەگەر لێرە شەڕ و شۆڕ هەبی و مشکلە و کێشە هەبیتن شەڕ هەبی تەسیر لەسەر هەر چاردەورەی وڵاتانی چاردەورەش دەکا تاسیر لەسەر وڵاتان و ئاسایشی دنیاش دەکاتن چکەوانە هەموو ڕەتن بەیەکەوە شتێک نییە تەنها تایبەت بی بە لوتکە چیایەک یان بە ناوچەک یان بە کورد و تەنها ڕەبتە بە هەر هەموویەوە هەر شتێک لێرە ڕووبداتن وەک بەڕێزیش نیشارەت پێدا منیش جێم لە قسەکانی بەڕێز مراد خەرەیەلان گرت ئەو ئەگەر بێ و ئەو پلانانەی تورکیا سەر بگریتن تشتێک نامینێ بە ناوی هەرێمی کوردستان تشتێک نامینێ بە ناوی کورد ڕۆژاوا شتێک دەچی و تەنانەت مشکلێ دەکەوتە باکوور و دەکەویتە شوێنی دیکەش و تەسیری لەسەر کۆی گشتی پرۆسی ئاشتی دەبی لە کۆی گشتی ناوچەکە کە ئەویش پەیوەنددارە باوە لێ داوامان لە هەموو خەڵکی کوردستانە لە هەموو خەڵکی عێراقا لە هەموو خەڵکی پارچەکانی دیکەی کوردستان ئەو وڵاتانەی دیکەی کە کوردستانیان داگیر کردو وەک تورکیا سووریا ئێران ئێ هەموو ئەو خەڵکانە بێنە دەنگ ئەو خەڵکە ئازادی خوازانە بێنە دەنگ بۆ ئەوەی کاریگەریەکی باشی ببی لەسەر ناوەندە جیهانیەکان تەنانەت کوردستانیانی هەر چار پارچەی کوردستان لە دەرەوەش خەڵکی ئازادی خوازی دیکەش لە دەرەوە هەموو بێنە دەنگ بۆ ئەوەی ببیتە هێزێک بتوانن تاسیر لە ناوەندە جیهانەکان بکەن و حدێک چ یوئێن چ یەکێتی ئەوروپا حدێک لە ئەو دەستدرێژیانەی ڕژێمی داگیرکەری تورکیا دابنێ و کۆتایی بەوە بینیتن و بە پێچەوانەوە لە جیاتی ئەوەی شەڕ بکرێ بەرەو ئاشتیان ببا بەرەو هەوڵ بدرێ بەرەو کێشەی کورد یان کێشەی کوردستان لە باکووری کوردستان بەرەو ئاشتی بڕوا شتەکان بە دانوستاندن کۆتایی پێبێ نەک بە شەڕ شەڕ قەت کۆتایی پێناینی و زەرەریشی زیاترە لێ داوامانە لە هەمووان و ئێمە هەوڵەکانی خۆمان و کاک زەکەریا گوتی هەوڵەکانی خۆمان لێرە لە باشوور خستیتە گەڕ هەموو ئەو خەڵکانە دەبینین و بەو ئاراستە قسە لەگەر هەر هەموو خەڵک دەکەین چ حیزبەکان چ کەسایەتەکان چ کەسایەتی سەربەخۆ ئەوە داوای هەموو گەلی کوردستانە و مۆزوعەکەش هەر هەمومان دەگریتەوە تەنها کورد ناگریتەوە تەنها گەریلا ناگریتەوە تەنها پەکەکە ناگریتەوە هەر هەمومان دەگریتەوە وەک ئەو ئەوەی بەڕێزتان و ئەوەش باسی کرد من سپاس. گەلەک سپاس دکم گەلەک ئاگاهداریە باش وەدا گەلێ کوردستان ئەم گەلەک کێفخەش بن کەک زەکەریا کەرەم کێ. هەر وەکو واڵچە تۆ زۆر جوان ئاخافتنی خۆ دەکرد بۆیە ئێمەش داخوازی وێ دەکەین هەموو گەلی کوردستان بە هەر بە هەموو جیهان بێنە سەر خەت چکە ئینسا کوژرێت ئینسان مەزنترین شتێکە کە ئینسان لە گیان لە دەستدەدا بەبێت تاوان بۆیە دەکرێت هەموو دنیا بێتە سەر خەت بۆ لەشکرکێشیە ڕابگیرێ و نەک ئەوەش تۆ دەبینی نێمە لە ئۆکرانیا لە وڵاتی دی خەڵکی بێ دیفاع دەکوژرێت و منداڵ دەکوژرێ بۆیە ئێمە لە ڕووی ئینسانیەتەوە ئەوە بانگەخواز بۆ هەموو جیهان دەکەین چیتی ئەو هێزە لایەنە سیاسانەی کە خۆیان بە زلهێز و هێزی ناتۆ دەزانن وڵاتی دی داگیر نەکەن و وی وڵاتی ژند و منداڵ و ئینسان نەکوژن چونکە ئێمە دەزانین دەوڵەت چەند داگیرکەر بێ ئێمە ئەگەر مێژووی دنیا ببینین هۆلاکۆدمان بینی حکوومەتی دەوڵەتی فارسی مان بینی حکوومەتی دەوڵەتی ڕۆمامان بینی هیتلەرمان بینی هەموو نەمان توانەوە ینی هەموو بچووک بوونەوە اتحادی سۆڤەتیمان بینی هەموو بچووک بوونەوە چونکە هێز چەند داگیرکەر بێت هەر ڕۆژگارێک بێت کە دەپوکێتەوە بچووکبوونی خۆی پیشان دەدات. Gelek spas temaşvanê hêja mîvanê me ezîz em hêvî dikin şerê birayê birakujî li Kurdistan nebê bi rastî di vê warê de keneke pir barê giran dayî ser milê xwe û keneke bi tevayî Kurdistan xebatê baş dike, xebatê bi rûmet dike ji bo gelê Kurd û Kurdistan. Em hêvî dikin partî û rêxistinê dinan ê Kurdan, komelê dinan, ronîkbûr û stranbêj heta gelê Kurdistan giş ji bo ev şerê qirêj hember wî derkeve û berê xwe bidin Baxdatê, berê xwe bidin Şamê, berê xwe bidin Enqere, berê xwe bidin Tehranê, berê Kurd berê xwe nedi berê Kurdan. Eger şer bikin ser şerê dijmin bikin, ne şerê hevdu bikin û bi rastî jî her kes viya baş zanibe Kurd aşitî dixwaze, Kurd birartî dixwaze, Kurd wekehevî dixwaze lê wek bira Şivan Perwer got ew qebûl nakin yanê Türk jî qebûl nakin, Îran jî qebûl nake, Iraq jî qebûl nake, gelê Ereb û Türk û Fars jî qebûl nakin. Yani ew tiştek ecêb e li dinyayê. Nika binerin li li Ukrayna şerek dewam kir, temamiyê dinyayê li sedê heştê dinyayê li hember wê şerê şikandî sekniyê û li alîkariyê gelî Ukrayna dike. Lê nika bi kimyasal, bi teyare, bi balafir, bi drona, bi leşkerî bi her cî alî ne tenê şerê gerîla dikin. Eriş dibin Şengalê, eriş dibin Rojava, êreş dibin Çiyayê Jaro, êriş dibin her cî yanê eger eger gerîla têk biçe li Kurdistan be dîtin min gerîla têk biçin Kurdistan hemû têkeçê. Gelek bangê me li ew e li gelê Kurdistan bibin yek nehêlin nehêlin ew şerê qirêj pêş de biçe. Em gelek spas dikin ji bo têkiliya we, bimînin di xweşiyê de, bimînin di aşîtî û biratî de. Zor spas, destan xweş. Spas.